زەمان example ێکی numerically وڵات دوو example مان هەیە. نەزانەکەم nuclear physics lectures. هاتینە سەر example ی وتمان example ێکی احتیادیمان باس کرد لۆ تێگەیشتنی Euclidean space و Hilbert space و basis ەکانیان. ئێستا لەسەر example ێکی numerically، دوو example ی numerically تەڕ باس دەکەین. یەک لەوانە ئەمە باس ناکرد، وتمان linearly independent و linearly dependent چ فەرقی هەیە؟ Linear independent. یعنی چی؟ يعني A1 A2 A3 یەکسان بە صفر. زۆر باش. ئەگەر یەکێکیان یەکسانە بە صفر، لەسەر linear. Linear independence ئەگەر یەکێکی لە function ەکان بتوانانی بنووسیەوە بە دەلالەتی function ەکانی تر. ئێستا example ئەوە سوالێکی امتحان: check whether the following sets، ئەوانە چنە؟ هەمووی set وانە. ئەوە set ی یەکەم، set ی دووەم، set ی سێم، set چوارەم. چار set مانێ لە چی؟ لە functions. چشنەوانە بناسن ئایا ئەو set انە linear independent ن یان linear dependent؟ باشە، ئەم سوالەکە بۆ شنو؟ Check the following، check whether، ئایا حالەتەکەی چۆنە، whether the following sets of functions are linearly independent or dependent on the real axis. Real axis یا axis ەکانیان imaginary تێدا نییە، هەمووی real. باش، axis ەکانیان چنە؟ هیچ ئای لەگەرە مامۆستا کات هیچ complex نیە. کات axis ەکانیان چنە؟ X real axis. تەواو کاکە، باش. Function یەکەم چێ جەماعەت؟ F of x دەکات 4، g of x دەکات x power 2، h of x دەکات e power x. ئایا دەتوانین ئەو function ەی بە دەلالەتی وەی بنووسینەوە؟ بەڵێ. چۆن؟ G x یەکسانە بە دوو. G x یەکسانە بە دوو نەوە چێرکە، چونکە ئەتو جارانی variable ەشکە ناکەێت و کە جارانی variable ەشکرد کرد و جارانی function ەشکرد کرد نەو. دەتوانین دەتەش لەوێ بگرێتە دەتەش. کاتێرە تەمەشا بکە، لە یەکەمیان ئەی f of x دەکاتە 4، g of x دەکات x square، h of x دەکات e to power x. هیچیان ناتوانانی بە دەلالەتی ئوتریا بنووسی بە هیچ شێوەیە. کەواتە لێرە the first set is clearly linearly independent. لۆ؟ چونکە ئاسمان کردمان ئەی یەک phi یەک کۆ ئەی دوو phi دوو کۆ ئەی سێ phi سێ دەبی یەکسانی بە چی؟ یەکسانی بە صفر. بە هەمان شێوەیە ئەی یەک f of x لێرە ها ئەو f of x لە جێی چییە؟ Phi یەک وەنیە. ئەبی g of x phi دوو، ئەبی h of x phi سێ، وایە وەنیە؟ کەواتە لێرە set یەکەمیان واضحە linearly dependent. لۆ؟ چونکە ئەی یەک f of x کۆ g of x کۆ سێ x دەکاتە چی؟ دەکاتە چار ئەی یەک. بزانە بابە جانە، چار ئەتو یەکەم جار معادلەکەی دەبی بنووسی. دەگوت چ دەکەی؟ یەکەم جار معادلەکەی دەنووسیەوە، دەنووسی چی؟ وتمان ئەی یەک phi یەک کۆ ئەی دوو phi دوو کۆ ئەی سێ phi سێ، باوە نییە؟ لێرە لە جێ ئەی یەکەکەی دەنووسینەوە phi یەک چیە لێرە؟ F of x چەندە؟ چارە. چار ئەی یەک کۆ phi دوو x چۆنە؟ Phi دوو چەندە؟ X دووجا. G of x ەکە چەندە؟ X دووجا. ئەی دوو x دووجا کۆی سێم لەو بێت و دەکات چەند مامۆستا؟ ها؟ E to power two. ئەی سێ e to power دوو x یەکسانیشە بە چی؟ یەکسانیشە بە صفر. کەواتە نەشتوانی ها بنووسی صفر کۆ صفر. کەواتە لێرە چار ئەی یەک یەکسانە بە صفر. ئەگەر لێرە یەک چار x دووجا هەبایە، ئەو وەختی نەدەبووە linearly independent، چون نەما دەتوانێت وەختی دەمان بۆ چار ئەی یەک کۆ ئەی دوو، ئەگەر هەر x دوو بە یەکسانە بە صفر، کەواتە چار ئەی یەک دەکاتە ئەی دوو، کەواتە ئەی دوو دەکاتە ناقس یەک لەسەر چار ئەی یەک. کەواتە وەختی ڕووی نەدەدا، دەبوو linearly dependent. بەڵام لێرە هەموو یەکسانە، کەواتە زۆر وازە، implies that ئەی یەک دەکاتە ئەی دوو دەکاتە صفر for any value of x. باش، لێرە. ئەوە چێکی یەکەم. چێکی دووەم لە بۆ هەر جارێ لە بۆیە کوم زانی ئەوە دەکاتە 0، قیمەتی بە کەیف خۆت x ی بدە، x با بکاتە یەک، x بکاتە یەک، دانێ لە معادلەکەی دەبینی چار یەک، دەبینی چاری چار a یەک کۆ a دوو کۆ a سێ دەکاتە 0، یانی to power دوو. کەواتە لێرە تەمەشا بکەین هیچیان احتمال ناکاتە سەر ئەوی تر، بۆیە یەک یەکسانە بە یەکسانە بە سێ یەکسانە بە 0. لە هەر قیمەتیشی بە کەیف خۆت x دامنی یەکی دامنێ، چار a یەک کۆ a دوو کۆ a to power دوو x دەکاتە 0، دەبێ لێرە چار a یەک دەکاتە معناوە a دوو کۆ a سێش دەکاتە 0. جارشکە ئەگەر حەلی کەین ئەو سیستەمە دەبتە سیستەمەکی دوو، سیستەمەکی سێ variable و سێ equation. حەلی دەکەین جارش دەبی a یەک یەکسانە بە a دوو یەکسانە بە یەکسانیشە بە a سێ یەکسانیشە بە 0. لێ دەبین لە هەر قیمەتێکی باری قیمەتەکەی ئەوە دەردێت. Good. با بێنە سەر حالەتی B. سوالێک لێ بدەین بۆ لە امتحانی بەو شێوە دروستم check the whether of the following set. نایەم set ئەگەر هەر چاری دەبتە سێ چۆ چار سێ تەوانە F و G و F و G و H و F و G و H و هەرەوەندە F F G H. باش ئەگەر بێنە سەر لە set ی دووەم F of X بکاتە X، G of X بکاتە X دووجا، H of X یش بکاتە X توان سێ. باش ئەوە دەکاتە سی گوێ بدەین تەمەشا دەکەین the function F of X دەکاتە X، G of X دەکاتە X دووجا، H of X دەکاتە X توان سێ. هەروە ئەوەشیان linearly independent ە. لۆ لۆ مامۆستا بە هیچ شێوەک ناتوانانی بە دەلالەی وتر بنووسی. لۆ ئەمە کە دەلێ بە دەلالەت یعنی جارانی scalar ەکی بکە یان یەکێکیان بە دەلالەتی ئەو دوانەی تر بنووسی ناتوانین. باشە ئەگەر بێت و function ەکەی بنووسین ئەو جارێک بە numerical ی قیمەتەشی بنووسین قیمەت be the function f of x دەکاتە x، x دووجا، x توان سێ also linearly بێ. لۆ چونکە بازارەش لە function ەکەی بنووسینە مامۆستا گۆرمان چیەوە یەک f x وەنیا کۆ a دوو g x کۆ a سێ دەکاتە چی مامۆستا؟ a یەک a یەک f x ەکە دەرەوە برێت و چەندە؟ a یەک x وەنیا a یەک x کۆ a دوو x دووجا کۆ a سێ x توان سێ یەکسانە بە چەند؟ یەکسانە بە 0. باشە مامە تەبەن دەبێ پێش هەموو شتێک equation ەکە یەکسانکە بە 0، پاشان قیمەتی a یەک و a دوو a سێ. ئەگەر a یەک یەکسانی بە a دوو یەکسانیشە بە a سێ یەکسانیشە بە 0، ئەو پێ linearly independent. ئەگەر نە یەکێکیان بە تەنێ لەوانە 0 نەبێەوە linearly independent نیە، دەبێت linearly independent یان یەکێک لە function ەکان بە دەلالەتی تر بنووسی. حالەتی B تەمەشا بکەین function ەکەمان دەکاتە چی مامۆستا؟ دەکاتە a یەک x plus a دوو x square plus a three x cube is equal to zero implies that. ئەمەش مانای وایە a یەک یەکسانە بە a دوو یەکسانە بە a سێ یەکسانە بە 0، واتە هیچ مشکلە نییە. What the value of x؟ باش بۆ نمونە ئەمە لە set ی یەکەمیش بە کەیف خۆت دەتوانی بە کەیف خۆت قیمەتەکانی x دابنێ، بەڵام کە x دانە دەبی سێ equation و سێ variable لە بۆ دروست دەبی. لێرە قەزم لە scalar ەکانە a یەک a دوو a سێ a یەک a دوو a سێ a یەک a دوو a سێ، سێ equation و سێ variable. وەختی چەند ڕێگاکمانە لە بۆ حەل، یەک لەوانە elimination، یەک لەوانە نازانم چی، یەک لەوانە لادان یەشک لە variable ەکان. ئەوە خیندێ لە linear algebra. بابە لەسەر ئێرەیان کەواتە یەک یەکسانە بە یەکسانە بە سێ ڕاستە زانی تەواو ئەو شەیە. باش هەر قیمەتێک لە x ی دابنێ بزانە تەواو. جەماعەت ئەگەر ئێستا x ەکەی ناقسێک دابنێ چەندی دابنێم؟ ناقسی دەکاتە چیەوە؟ لۆ بخینەوە دەی لە x ەکەی ناقسێک لۆ دای هەموویان دەکاتە ناقسە یەک کۆ ناقسێک دوجا دەکاتەوە a دووەنیا کەم a سێ ئافرەت کەم a سێ ئەو دەکاتە معادلەی ژمارە یەک. بابی لەسەر ئەو زارە x ەکە هاتە شاک ناقسە یەک کۆ a دوو کەم a سێ دەکاتە 0. تەواویانە 0. ئەو ناوی دەنێم equation ی ژمارە یەک. ئەو جارەی. طبعا ژمارە عشوائیە دەری لۆ خۆت یعنی ئەکید کە ئایا بزانە چێمە گۆتمان هیچیان ناتوانانی بەدەرە ئەوتریان بنووسی، بەڵام ئایا numerically قیمەتی بدەنێ بزانە تەواوە. ئەو زاری بابزانین یەک یەکی دابنێ. خلاص دەکات A یەک کۆ A دوو کۆ A سێ یەکسانە بە صفر، ئەو معادلەی ژمارە دوو. ئەو زارەی سێ دابنێ کە دەکاتە سێ A یەک کۆ نۆ A دوو، نۆ A دوو دوو چاوە نیە؟ نا، عەفوەن، نۆ A دوو کۆ 27 A سێ یەکسانە بە صفر، معادلەی ڕەقەم سێ. حەلی وانە زۆر ئاسانە، بە چ ڕێگایەکی دەتوانانی حەلی کە؟ مەسەلەن equation ی یەک و دوو کۆ بکەوە لەگەر یەک، equation ی یەک و دوو کۆ بکەوە لەگەر یەک، کەواتە ئەوە کۆوە دەکات صفر، ئەوە دەکات صفر، معنای دوو A دوو دەکاتە صفر یان دوو A دوو، کەواتە ناقص A یەک کۆ A دوو کەم A سێ دەکاتە صفر، equation یەک. ئەدیەوە کەیدی A یەک کۆ A دوو کۆ A سێ دەکاتە صفر، equation دوو کۆی بکەوە، ئەوە دەکاتە لەگەر گەڕەوە نیە بە لەک نەک لەگەی بابێ دەکاتە صفر کۆ دوو A دوو کەم صفر یەکسانە بە صفر، کەواتە دوو A دوو دەکاتە چی مامە؟ ئەوە کۆ صفر دەکاتە صفر، معنە A دوو دەکاتە صفر. ئێستا A دوو چەندە؟ صفر. ئەو A دوومان کردە صفر، بەڵام A یەک و A سێش دەبێ یەکسان بە صفر نیە؟ ئێستا A دوومان صفر دەبێ A یەک و A سێش بکاتە صفر، وشەکە دەرناچێت. باش جەماعەت دەبزانانی equation ەشکە ئەمڕۆ لە بۆم حەلکە. ئێستا گۆتمان یەک و دوومان کۆ کردەوە لەگە یەک. ئەو جارەی A دوو لە ناو چەند معادلەی دابنێین؟ ئەو جارە دێین ئەوانە ئەوەی جارانی ناقص سێکە وانیا، ئەوەی جارانی ناقص سێ کە کۆکەوە لەگەر ئەو جارەی دوو سێ ڕاستە، ئەوەی جارانی ناقص یەکیکە ئەوەش دەبێت. ئەو جارە یەک و دوو ناقص A یەک کۆ A دوو کەم A سێ دەکاتە صفر. ئەوەی جارانی ناقص یەکیکە دەکاتە چی مامۆستا؟ ناقص A یەک کەم A دوو نیە کەم A سێ دەکاتە صفر. تەواوە؟ ئەوە دەکاتە ناقص دوو A سێ دەکاتە صفر، کەواتە A سێ دەکات چەند؟ A سێ دەکاتە صفر. ئێستا A یەک و A یەک و A سێ دابنێ لە جێی ئەوەی ئەو ڕەشاکە، صفر کۆ صفر کۆ A یەک دەکات، معناه A یەک یەکسانە بە چی؟ A دوو دەکاتە چی؟ A سێش دەکات، معناه A یەک یەکسانە بە یەکسان. کەواتە لێرە ئەتوو بە دوو شتان ئەوەت ئیسپات کرد، یەکێکیان چییە؟ هەموو coefficient ەکان یعنی هەموو component ەکان A یەک A دوو A سێ دەکاتە صفر دوو، هیچ ئیمان ناکات سەرکەوت. واضحە؟ بابێ لەسەر سەوتانی سوارشت، بابێ لەسەر set ی سێم. زانی set ی سێم چ دەرێ؟ Set ی سێم تمەشا کرد f of x دەکات x، g of x دەکاتە پێنج x، h of x دەکات x. جەماعەتەوە linear independent یانە؟ Independent. لۆ؟ چونکە هیچیان احتمال لەسەر یەکتر ناکەن، چەند یەکیش بگۆڕێ هەر صفر. لا، independent نظام. باشە جەماعەت سوالێکتان لێ بکەم هەر بە چاو بە چاو. هەنی جەماعەت ئەگەر f x ی جارانی پێنجی بکەم، نەمگوتێ جارانی variable ەک، پێنج f x ناکاتە g of x؟ کەواتە اعتمادی لە سێ کردیانە، کەواتە linear dependent ە. بەس تەوڕەکەی ئاو ئاو ڕۆیشتی. زانین بیدەرێ. کەواتە لێرە تەمەشاکە بابا لە ئی دووەمیان لە ئی سی تەمەشا بکە f of x دەکات x دەکات g of x دەکات پێنج x، f of x دەکات x، g of x دەکات پێنج x، h of x دەکات x are not linear independent. لۆ؟ Since لەبەرەوەی g of x دەکاتە پێنج of x. تەمەشاکە لێرە لەو سفرەمان دانا بابە گیان، ئەو سفرە لەبەرەوەی coefficient ەکانی نفسی variable نینە، چونکە کۆ دەکرێتەوە کەنجی ئەگەر نفسی coefficient یان هەبایە، واوە نییە؟ بەڵام لێرە h of x ەکەی دادەنێ بە صفر، چونکە لەگەر وان ئەسڵەن وەکی یەک ئەو توان دووە ئەو توان یەکە. لێ coefficient ەکانی دادەنێ بە صفر لێرە، کەواتە g of x دەکاتە 5 صفر. دەتوانێ ئەوە نووسی امتحانە بەخۆ دەنووسی g of x دەکاتە 5 of x. کەواتە ئەوەمان بە احتیمالی ئەوەی نووسیان نا، کەواتە پێی linear dependent. تەواو کاکە، واضح وانە؟ با بێنە سەری تەماشا. هەر لێرە زەمان تەماشا بکە. F of x دەکاتە 2 x دوجا، g of x دەکاتە 3 کەم x کۆ 4 x توان 3، h of x دەکات 2 x کۆ 3 x دوجا. بزانە تەماشا، لێرە x دوجا ها هەیە، لێرەش هەیە، معنى 100% ئەوانە بە دەلالەتی یەکتری دەتوانین بنووسرێت. چۆن؟ لێرە h of x دەکاتە چی مامۆستا؟ بزانە، دەکاتە سێ جاران f x کە سێ جارانی ئەو f x کە ها کەم دوو g x کە دەکاتە چی؟ دەکاتە 2 x کۆ 3 x دوجا کەم 8 x توان 3. واضحە؟ کەواتە ئەوەشمان بە دەلالەتی ئەوی تر نووسی. لێ ئەوەشیان linearly independent نییە، linearly dependent.